کرد. ئەمە دیمەنی سوتانی ئۆتۆمبێلێکە لەناو بازاڕی ڕانیە کە خاوەنی ئۆتۆمبێلەکە بە دەستی خۆی ئاگری پێوەنا و سوتاندی. ئەو سارە لە مەراقی حکومەتی هەرێمی دەیسوتێنم ئەوە دەیسوتێنم لە مەراقی حکومەتی. ئەو هاوڵاتییە لە لێدوانێکیدا بۆ پەیام، هۆکاری سوتانی ئۆتۆمبێلەکەی بۆ ئەوە گەڕاندەوە کە کێشەیان بۆ ئۆتۆمبێلەکەی دروستکردووە و سەردانی لایەنە پەیوەندیدارەکانی کردووە، بەڵام وەڵامیان نەداوەتەوە و کێشەکەیان بۆ چارەسەر نەکردووە. لە سەتەڕەی دوکانێکا پێگەنم بە چوار پێنج ئاسایشان بۆم هاتن زۆریان عەزیەت دام ئاسایشەکان بەڵام سویچم هەر نەدانێ کوتم گولەی حیزبی بەعس بێرە کەوتووە گولەی یەکێتی ئەبێرم کەوێ سویستان نادەم نێم کڕیوە عەقدم پێیە کەس وڵامی نەدامەتەوە لە دائیرەکانی پەیوەندیەکە وەکو پۆلیس وەکو ئاسایش وەکو مرور کەس جوابی نەدامەوە ئەمش لە مەراقا سوتانم هەتا عەریزە حاجاوەشم پێ مەرکە شورتەی حاجیاوای عەریزەویشم پێیە هیچیان بۆ ئەمی لە مەراقا سوتاندم لە مەراقان ئەوە ڕقەمی شانسەکەم نەکردەوە بۆی حکومەت نەیفرۆشێ ئەوە ڕقەمی سارەکەشە ئەوە ڕقەمی سارەکەیە بۆی حکومەت نەیفرۆشێ. سەبارەت بەم ڕووداوە، وتەبێژی پۆلیسی ڕاپەڕین دەڵێت، دۆسیەی لێکۆڵینەوەیان بۆ ڕووداوەکە کردووەتەوە و وتەی بکەری ڕووداوەکەیان وەرگرتووە، لێکۆڵینەوەش لەسەری بەردەوامە. ئەو لە وتەکانیدا دەڵێ ئەمن لە کاتێکدا کە لە سلێمانی بووە ئەم هاوڵاتیە دوو کەس پێیان وتووە کە ئۆتۆمبیلەکەی کێشەی دزیاری هەیە ئەویش سەردانی بەشێک لە فەرمانگە حکومیەکانی کردووە بەڵام چاوەڕوانی نەکردووە کە تاوەکو ئەنجامی ڕێکارە یاساکانی بۆ دەگیرێتە بەر ئاخۆ کێشەی ئۆتۆمبیلەکەی لە چیدایە بۆم بەستەش لە ئەنجامی هەڵچوون و توڕەییدا هەستاوە بە سوتاندنی ئۆتۆمبیلەکەی. ئێمە لێکۆڵینەوە لەسەر ئەوە دەکەین، بەدواداچوونی زیاتر دەکەین سەبارەت بە هۆکاری زیاتریش بۆ بۆمبەستی سوتاندنی ئۆتۆمبیلەکەی، بەڵام بە بڕیاری دادوەر حەواڵەی لیژنەی پزیشکی هەمیشەیی دەکرێت سەبارەت بە بارودۆخی دەروونی کە بە ڕاپۆرت ئاگادارمان کەنەوە کە ئاخۆ بارودۆخی دەروونی جێگیرە یاخود ناجێگیرە، ئێمە چاوەڕوانی بڕیارەکە دەکەین. لە ئیدارەی ڕاپەڕین ژمارەیەکی زۆر ئۆتۆمبێلی بێ سەرەتا و بێ تابلۆ هەن، بەڵام حکومەت و لایەنە پەیوەندیدارەکان نەیانتوانیوە تا ئێستا ڕێگا چارەسەرێکی گونجاو بۆ چارەسەری ئەو کێشەیە بدۆزنەوە، بەشێک لە چاودێرانیش پێیان وایە حکومەت خۆی هۆکاری دروستبوونی ئەو کێشەیەیە و نایانەوێت چارەسەری بکەن. لە دەڤەری ڕاپەڕینەوە، ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام.